کونە لە بیرتان دێت جارەکەی دیکە گوتم باسی کوندە بەبۆتان لە بۆ دەکەم جێ خۆ بدەنە من ئێستا لە بۆتان باس بکەم بزانن لۆ دەبی هەبیتن کوندە بەپۆ ئەمە چاو قەلەترێ نییە چاوێکی گەش و جوانی هەیە باڵندەیەکە تاخوا حەز بکات جوان و ناسک و زەریفە باسی ئەم قشتەتان لە بۆ دەکەم کوندە پەپۆ هەندێک کەس دەڵێن شومە بەڵام هەندێکی تر دەڵێن نیشانەی لێزانی و حیکمەتە من واز لەو دوو بۆچونە دەهێنم چەند ڕاستیەکتان لە بۆ باس دەکەم کە زۆر گرینگە بیزانن کوندە بەپۆ هەر جوان و نازدار نییە سوودیشی بۆ ژینگەکەمان زۆر زۆرە ئەو باڵندەیە نزیکەی 250 جۆری هەیە زۆربەشیان لەسەر دار دەژین هێلانە بۆ خۆیان دروست ناکەن ئەوە هۆکاری سەرەکیە کە لەگەڵ هەڵۆ شەڕ دەکاتن بۆرۆوینگی بچووک کە ئەویش جۆرێکە لە کوندە بەبۆ ئەوەیان لەسەر دارنا بەڵکو حەز دەکات لەناو ئەو قۆرت و چاڵانە بینێتەوە کە ئاژەڵی دیکە دروستی کردووە زۆر سەر بە چێشەنە. پەپۆجیان دەتوانێت 270 پلە سەری خۆی بسوڕێت سەری مواسەفاتەکی دیکەشی هەیە وەچی سینی سەتەلایتی وایە لە هەموو لایەکەوە دەنگی لە بۆ دێت دەنگ وەردەگری چاوەکانیشی هەر لە بۆ جوانی ئەوها گەورە نین ئەوان بە شەویش دەتوانن باش باش ببینن کوتە پەپۆ تایبەتمەندیەکی دیکەی هەیە لە کاتی فڕیندا دەنگی باڵەکانی نایەت ئەویش بۆ ڕاوکردن ڕاوکردنی زۆر بۆ ئاسان دەکاتن بێگومان سوودی بۆ هاوسەنگی ژینگەیی زۆرە. کوندە بەپۆ بە شێوەیەکی گشتی زیاتر شەوان حەز بە ڕاوکردن دەکات بە زۆری مشک، بۆق، مار، شەمشەمەکوێرە و مێروولەش دەخواتن. وا نەبێت شتی دیکە نەخوا، بەخوای لە کاتی برسێتی هەرچی هاتە بەردەمی لە خزمەتی دەبیتن. ئەو نەوسنیەی خزمەت بە ژینگە و بە ئێمەش دەکات. زۆربەی ئەو ئاژەڵانەی کە دەیانخوات زیان بە دەغڵ و دان دەگەینن، بەرهەمی جوتیاران دەخۆن و تێکی دەدەن. بەڵام کوندە پەپۆی ئازیز ڕێگریان لێ دەکات. لە کۆنیشەوە وتراوە دنیا ماڵی کەس نییە تا بۆ سەر بۆ کونتە پەپۆ بمینێت بەڵام ئەو باڵندە نازدارە دوژمنی زۆرە وەک ڕێوی مار پشیلەی کێوی هەڵۆش زۆر کەیفی پێ نایەت بەڵام هەڵۆ کوندە پەپۆ ناخوات بەڵکو حەز بە ئازاردان و کوشتنی دەکات لەبیرتان نەچیت جاری داهاتوو باسی هەڵۆتان لە بۆ دەکەم دەبی هەبی دەتان بینمەوە.